ئازاریان پێگەیاندی؟ هەستە هەستە، مرۆڤ زۆر لە ئازارەکانی گەورەتر بێ. ئێوە نە مرۆڤن، نە هەستانەیە. ئێوە دڕەندەن ڕەندە. زۆر جابرا پچکۆلەکان ئەبێ بێنە هۆش خۆیان، کەەوە گوتوایانەوە هەنگاوی لە خۆیان گەورەتر بێن. برایوە بێوە نیێو ناشمێ بیناسم. هەستەکەم هێشتا هەر زمانە درێژە. بەڵە کاکشوان، چی تاکرد لەوە تیوە؟ پەشیمان بۆ تۆ لە هەڵی کە کردوێتی؟ بێگومان پەشیمانە بێتەوە. ئێستا هەستی کردوێت چه هەڵەیەکی کردووە؟ حەیف بۆ کەسانی وەکو ئێوە کە سەرمایەداریشتان ناشرین کردووە. چەندی سەرمایەداری تان لەم شارە، بەڵام بە پاکی ڕەفتارەکەن. من دیوی ڕاستەقینەی تۆم دەخسووە. جۆم لێوە دیارە هەست بە هەڵەی خۆی ناکەم. نەرمی مەنوێنن بەرامبەری. بێخەم بە کاکشوان، داینێ بۆ خۆم. خواهد لەگەڵ. دەمێکە دیارنیەوە لێم بێزار بووی. کچوە تۆڵی چی شێت بووی؟ کچێ شێت نەبووم، بۆی ئیش و کارەوە خەریکە شێت ئەبم. گلێم لێمەکە کە زوو نایان بۆ لات. هەر ئیشەکە بێقەینە، بەڵام وازم کاکشیوانیش تەسیرەیە لەسەرە. با تۆ شو بکەی، ئەو کاتە من جوق سەرەگەڵ تۆیەکەم. بزانم جاوی تۆ چیە بێت. وەڵام هیچ کەسێکی باشی وەکوی تۆ بێ بە نسیبم. ڕەنگە ساڵی یەک جاریشە نەوبینم. چی هێشتا شوت نەکردووە؟ لێمان دوور کەوتی تۆ نامانناسی؟ بە قوربان، بەخوا سوپاسم کرد. ئەزانم تۆ گاڵتە نازانی، هەموو شتێ بەڕازەرەدی ماڵە ئابێت. نانا، ئێستا وەک جارە نیم کە تووڕە بم یاریەکانم پشکێنم. ئێستا ئایان پارێزم. ئەم قسانە لەخۆ گەورەتر دیارن. چییە کاکشیران فێری کردیت؟ شیروانم زۆر خۆشەوێ. وای لێ کردم بەڕاستی بڕۆم بخۆم هەبێت. تۆ باشە بە ساقە، یاخۆ خۆ بەیتریتان بێ لە خوا لە یەکتان نەکا. تۆ ساڵکی شتی حازکی من مردم لە برسا. میوانداری ئەوا بێت. ئیتر لەمە دووە بەرەو ژیانێکی نوێی هەنگاوانێم، بەڵام ئەم جارە بە تەنیا نیم. بێگومان بە تەنیا نیت براکەم. زۆر شتم لەدەستدا لە پێناوی ژیان. وامەزانی هەموو شتێ پەیوەستە بە خۆشەویستی و وەفاو. هاوڕێکم، هەرکەس متمانەی بەخۆی نەبێ زوو ئەکەوێتە سەرژن. گۆران جان، تکان لێکم ڕابردوو لە یادکە. چۆن لەبیری کەم؟ ئێستا لە باتی وەفاو خۆشەویستی دەستم لە ناودەستی دارێکی بێڕۆحە. دنیا هەروە نابێت، ئیتر کاتی خۆشبەختیە دەرگاکانمان لێ بکاتەوە. خۆشبەختی؟ من لە پێناو خۆشەویستی وەفاوان بەسەر خۆم هێنا. قەت بڕوام نا ئەگەر ڕۆژێ بەجێم بێڵێ و بڕوا کە چی ئێستا تەنیام. چییە؟ منەی بیچوو؟ نا، هەرگیز تۆم بیر ناچێ. ئیتر خۆتم لێون مەکە. بیرتە بە مناڵی خۆمم لێوە نەکردی؟ هەتا ئەم دۆزی تۆ بەدڵ بۆ دەگریام. ئێستا گەورە بووین و خەمەکانیش لە خۆمان گەورەتر. کاکە خەفەت لە چییە خۆی؟ دکتۆرەکە نەیوری جەرت بتوانێت داشەقەکانی فڕێباتەوە لەسەر قاچەکانی خۆی بڕوا. ئیتر کاتی ئەوە هاتووە ئەو ئازارە بخەمە دڵی ئەو کەسانەوە کە منەی چێژم. ئیتر یاریەکانی ئایندە لە دەستی منایە. بۆیە ئێوەم هەڵبژار لەگەڵم بن. بۆی هەرچیم ویست بەدەستی بێنم. دڵنیا بە کاکە شوان، هەروەها بین، متمانە پێمان هەبێ. ژیان و خواردن و خۆشبەختی خۆم لە پێش هەموو کەسێک. ئەی کاک میران، بێدەنگ من کەسێ ناناسم بەناوی میرانەوە. بۆیە هیچ کارێکی بۆ ناکەم تا لێرە خۆم ئاوا بژیم. ئاخ، تەنها کەس کە ناتوانم لە بیری کەم و لە مێشکمی دەرکەم ئەو ئەفسەرێ. کام ئەفسەر؟ بەختیار ئەڵێم، بەختیار. بە یەک ئازار بخەمە دڵیەوە وەک ئەو پەڵە خوێنانە وابێ کە لەسەر دەم و چای من بەجێیەشت. تۆ ئەمر کەونەم شوێنێرم بۆ گۆڕ. کوشتن؟ ئەمەیە بژی. بەڵام چۆن ژیانێک لە گۆران خراپتر. بە منی پسپێرە. وای لە یەکم بە دەم ناڵ و ئازار و هەموو شوێ لە گۆڕستانەکان ڕۆشکاتەوە. ئەوە بۆ تۆ ئاسانە، چونکە هاوپیشەتە. بەڵام من پێم باشە دەقە بە دەقە ئاگا لە جوڵە هەوڵەکانی بێ. بێخەم بەلەوە. ئەوەی منە مەوێ لێوە زیاتر لە کارەکانتان ئاگادار بن. ئەمەیە شتێکی پێ بڵێم. فەرموو خانم. ئەڵێم بۆ وانە گۆران ناکەی، ئەیش بۆ خۆی ژنەی بێنێ و ماڵ و حاڵی خۆی هەبێ. چییە لێ بێزار بووی؟ نە بەخوا، جا فەرقی ئەو شیروان چییە؟ بەخوا ئەویشم بەقەت شیروان خۆش دەوێش کوڕی ئەو ماڵێ. با
بەتاکید گۆرانیش کوڕی ئەم ماڵەیە. هەموو یارمەتی قبول ناکات. نەفسێتی زۆر بەرزە لە باوکێچێ. خۆزگە مناڵی هەردووکیانم ئەبینی. ئەوە ئاواتی منە. سەرەتا باوە لە شیروان بکەم دەستگیرانەکەی بگوازێتەوە. گۆرانیش بیرکردنەوە یەگۆڕێت. بڕوات بێ هەرکە لەگەڵ تو بم هەز بە دڵنیاییەکەم بۆنی ژیانەکەم بۆنی ژیانێکی خۆشی لێت تۆ هەو بەشی ژیانی منین تەنها تۆ ئەتوانی لە دڵما بمێنیتەوە بێگومان لەوەفا خۆشویستی تۆ دڵنیا هەشتی خۆشویستی دروستی بکە ئەستەمە هەرەست بێنە ئینشەڵا بۆ خۆشویستی ماڵێکی خەنجی لە پێکێنی ڕۆحەکەم خۆ دەزانی لەم کاتیان من سەرم زۆر قاڵە بام فەترێم لێ بڕوات دەسەکەین بە هەنجی گواستنەوەکە عشق سەرسامی کردوم هاتۆ تەناخوێنەوە باڵیان ئەدەم لە دوای تۆ هیچ کەس نەلاوێنمەوە وەک سێبەری بەوای خۆم دایمەوای بە شوێنمەوە هەرچە نەکەم نەتوانم دۆش لەبیر خۆم بەرمەوە خۆشی مەوی هەناسەم ڕووناکی شاری تایی ژیانەمووی پاییز بێ تۆ هەمیشە ماڵی مەچۆم هەبێ دنیام دوورم لە خافەتباری لە ژین و دوان مردم تۆم هەیەڕۆم یەگاری دوای ئەوەی میران حوکمی هەتا تای بەسەر ئاسپێندرا شوانە هاوڕەکانی شیبەر بوون ئەو کێسەش بە تەواوەتی داخرا ئازانی نا هێشتا کۆتایی ناهاتوو باشتە کاک بەختیار تۆ بۆ خۆ بۆ کێشەوە بەستەوەتەوە خۆ تۆ کاری خۆ بە پاکی ئەنجامماوە نازانم شوانە بە چۆ هۆکارێک ئازاد کراوە سەر لەوە دەرناکەم شوانە هۆکاری تەواوی کردین ئەویش بۆ هۆی کەمکردنەوەی تاوانەکەی خۆ دەزانی شوانە زۆر لە میران تاوان بارترە هەنگاو بە هەنگاو لەگەڵ یاڕوو ڕۆژەگەرە بێ بچێتەوە زیندان ئەوە یاسایە ئەوەنە خۆ لەو کێشەیە نزیک مەکەنەوە نۆک ڕۆژە ئازارە پێ بگەێنن هەرگیز ڕاستەکان لە ناخ مەسجن ناکەم ئێمە لێرە دانن نیشتنی هاوکاری خەڵکانێ بکەین کە زۆردارن ئێمە لێرین بووی هەژارێک و سەرمایەدارە بە یەک چاوسەیرکی بێگومان بەمە هەروەن نابێ خیانەت لە پیشەکەمان کەین سڵاو کاک شوان سڵاو متمانەم پێتە زۆر زووتر لە کاتی خۆی پرۆژەکە تەواو بێت بەڵام کاک شوان بەڵامی ناوێ خانم نامەوێ جۆم لە یەک گوشە بێت هەواڵێکی زۆر خۆشم پێ بۆ تۆ هەواڵی خۆش چییە ئەم ڕێپەی دوو ساڵی خانۆکەتانە ماوە ئێتە ساحیبخانوو نایە بەلاتانە هەواڵێکی خۆش بوو زۆر سپاس دەکەم بەڵام ئەبێنە مەعاشەکەمی ببڕیت تۆ بە دڵسۆزی شەکان ئەنجام بە من ناوکاری زیاتری شتەکە بەڵام کێشەیەکمانەیە کێشە چی هەیە و من نەمزانی بێ ئەو بەڵێناری بخەڵکمانابوو لەم پرۆژەیە زۆر باشی بەڕێوە ناچێ چونکە کەم کورتی زۆر تایە تۆ تەنها سەپەرشتیەکەی جارێکی جۆم لەو قسانە نەبێت وجدانم ڕێگەم پێ نایە ئاوە بێدەنگ بۆ بیری چۆوە تۆ لە چی ژیانێکا بوویت بیری چۆوە بە شادەیەکی گەورەوە لە هیچ شوێنێک دانامەزای من هێنامی تە لای خۆم تۆ باسی وجدان بۆ منەکەیت ئەو شتانە لە یاد نەکەی تۆ ڕاست دەکەیت بەڵام ئەمە ئەوە ناگەێن لە پێێنە خۆمە مافی گشتی بفرۆشم هەر کاتێک لە فەرمانی من دەرچی ئەگەڕێیتەوە بۆ سەرەتا ئەگەر بشتی کۆمپانیاکەی ملەکە دارکەیت بیل لەوە کرەوە چ ئاگانی هەستی ئینستەرایتی خۆم ناخۆشم ئەوە بزانە وام لێمەکە بە زۆر بێدەنگەکەم نەک خۆت بەو کیشی بنێرم بۆ گۆڕستان مردن بۆ کەسانێکە دارێک بڕۆن سێبەرەکەی بۆ کەس نەبێ من ئەو دارە لە ڕەگ و ڕیشەوە هەڵێک کێشم
ریبا جان باش بو هاتی حوالکی زور خوشم پیه گوران در شقانی فریا و لسه قشقانی خوی وستاوا سپاس بخواه سلمونو تو زور باشتر والا حوالکی زور خوشم توش هاوکاری و زور کنم من بیوی خوی بزنه گوران زور هاوکاری منی کدو خدا هم لیاد ناچه تو لروی مهدو عزی زور باشم خوزگمش بیم توانه هاوکاری مکرده چون که گوران کنه که زور کسوزه من نبی سپاسی خواه کم و سپاسی و کسی که مرکانی باقی با جارم اجینه هر وقت جارم بو مایه نمتوانی هاوکاری باشه هیوه تو مو با گوران نالای همو پیداویسی با دبی نکی پیش تو خوی بزنه که تو هاوکاری یکی جارکتی نه تو چون گوران بزنه هر ایس خوب بولی نکد او حس نکد پاداشی جارکانی بیلیتو بس روش کرده زنید خون بان یکم و پیالم ازانم یسا بیلوه که تو چی هاوکاری که تو خوش نیشان نه هیوه جن حوالکه زود خوشی کردم هرچی بم نکرم من احمدم بیکم بس پیویسی سامن رو همیشه لخوشی بی برم بس وزو سر با گوران چون؟ سرچاو که اک بختیار هموش تیل دست بی قینا که بلام داد پروری نه اول که لسه شانم بو جیب جیم کرد بلامش تا سرطا اکو تا اینا تو گوران که سرطا؟ من هموش تیگم لدست زاو رنگ بجیم بلام لناخو کسی که مردو اگر بتوی کسی که ظالم و زوردار بخیط زیندانو یان دوشمنگو بخیط زیندانو قربانی زور لو گورت ریه قربانی بتنیا من قربانی ماو او کسانی وایان بسر من هنا لمنو تو ازاتر بنام شرعاتو چوکن رازه که بلام هر پش بیاساب بست من لپیناو داد پروری آمدم زور لتو زیادر بخش بینی من هر چند روزه بویی چی تر مطمئنه بخوت که تو زور لگو گورتری با بده زینانی حقی خوام ایتر مطمئنه به هیچ کسی ناکم هیچ که تکیش تکیلیه من نشارد بودم از چی بیم پی و توی؟ بولی نپرسی بزنی چی با بشکن سر سری چی با بکی نه لی نپرسم نو پرسیاری لیب کم راسته کنم پینله گمان لقصه کنیم کم روانه کم شته که وابه جی گمان بی هرچی زوه وای لیب کم دزگیرانه که بگواسه توا لوانه او بی بطاقتی کرده بی روانه که منش زور حزده که میجوزه توا لو چاوروانه نجاتم بی او ساله که چاوروانم چیه خانم اتوی زوب کم نشیر کرین و دایبی کرین تاشوانه باشی لچوی یواش یواش چی بوا بوا قصه اکی که شوانه گورانم بینی بو بشار مانه تا سکب تریخم چی؟ گوران؟ بو توانه اوی ما آشتر لگلیم که؟ باش شد یه ساب گرلم ایشم پیتا بسر ساوسته ام بولد اما تیو تال جیانه ابی کشم بود دوستگا ابی کتایی به جیانی بینم حکیم علاج کردم زمی خواه کردم
ساكت والناكم کاش وان تونی شتگه بویستم پیو بلم و دیاره بختیار دزلو که سال نگره و تم با اگه در بی باشتر اگه داره کرمو من چاوری توم هچ که تی گونجا اگه در مکی تو اما یه خوم کتایی با بختیار بینم سیره کشه دوی کشه رون تیه که سی خون، خوال غرژیان بی مندبوی شیطیه و خوشی شیطیه باقی گیان، استه هز به اسوده ای اکم، ایشکه مالی کردم هز به جیان و خوشی کنی بکم جیان بری تینیه لوی هردانی شیطو بیلده هشتی چکه نگی تو بر رای من، حتی هاولو به هشتا کما، ایوان یک سکم روشانه و کریکرانه ابینم که ایشکه لطوانه خوان زور زیادره الان هر دل خوشن، چون که جنسیان دیاره کسیم با پیو بلم رازگویی مطمئنه به خوبون هر اوگنه به منز هر چنه هیواکن استم بین بلام هر پی اگید زور است باب بگن هر کد ناله هبو وی پر برده بکن که توانکانی لپینا آواتکانی هم بنیا بینه وکو خوب هر چی تو بله بقصد کم باب بگن چون که اموشگرگانی تو منی گیان دوم روژان او روژه جید نوی تو ببین میشالا تو با من هم دیگ بوی تو هم باق ندشت و هست ببیده کی بکم تو زور گوی با من باقی گم منی جو امید استا گورو تو لمنه با حکایتیم تی گشتویتی گل انجام برکم سپاس بخوا اصلا زور باش من زور احسو بکت و آوالی زور سپاس زیبا ایک جان منی زور دل خوشم که امرو خوشویسترین هاو ری خوما بینم گل انجام برکم تو دوی دل کوتی او خوشویستی تو بخشیدی او نو بخیانت لیب کرید هر که تو لخصانه کوتی او بیوفا بو رشت و بجیه هشتی براسی بیوفا بو به هر شیوه بید گرین گوه من لگل خوما راز کو بون استش بیادی و بلنانه و عجیم که بخشیم دی باز لرابردو بینی به باز کردنی بینی نکانه نوی به تو براکم سپاس بخوای گورو او کسی هاوکاری کردن هر چنه ناش زنیم چه براکم او کسی که هاوکاری کردوی من بود بس دل کران ما با کتا ایسا پیم نوود چی؟ تو بوی؟ ای بو حتا ایسا ندیش تو بیزنم من تو اناسم اگر پیم بوی تی حدیث خوب بولد ناکر بله نما بود تا باش نبی تو پید نلم سپاس بخوای ایسا تو زور باشی بوی پیم بودی به هر حال زور سپاس تگمی واجن بر راستی هرگیزم چاکی تو هم بیر ناچی تو اگر تو نبوی تایران گر نمتوانی اجاری گیتر لسر قاتشگانی خون بوستم منی چم نگر دو تا تو سپاسم که او من دل خوشگا که تو دیر بدو او جیانی شنوی علو جیری ای اما برانی مردن و جیان با منیس فرقه چینیه هیو اگ جان توش لجیگه من بوی تایه همان بیر کردنو تا بو زار راسته که من لیت دیگم جیان و مردن با هر یک من تایران
کە بۆ دەسانەی خۆم تۆڵم لە شوانە کردەوە. هەرە بێت تۆڵی لێبکەیت تۆ، بەڵام بە تەنیا نە. خەم هیچ چەنەوێ براکەم، هیچ چەنایە بە بێتەوە نانیم. بەڵام گۆران، من نامەوێ بە ئاسانی ڕوڵەجەستیان دەچێت. ئەو برینە قوڵی لە ناخی منای هۆکارەکەی شوانە بوو. ئەو ئازارانەی پێچێژمەوە ئەگەر یەک ڕۆژیشم ما بێ لە دنیا. براکە، ئەمانە کەسێکی دڵڕەق و بێویژدانن. بەڵام من نازانم بە چی یاسایەکەمانە بەر بوون. شیروان جان، وا هۆکارێ بەر بوو بێتنەوە من نازانم. بەڵام ئەوە نابێتە هۆی ئەوەی من بێدەنگ بووم. هەچیەک تۆ دڵخۆش کام نەیکەم. بە هەموو تۆنایەکم هاوکاری دەکەم. براکەم، من هەر تۆم هەیە، لەوە زۆر دڵ نییە. ئیتر چاوەڕی کەس مەکە بۆ تۆڵەسننەوەی خۆت. ئیتر دەرگای ڕۆژە ڕەشەکانەکەمەوە بۆ شوانە. چونکە ئەو هێزەی هەیەتی تەنها پارەیە، ئەویش خیانەت پێی بەخشیوە. عکسی خۆم بێتاقە دەبینم، خۆی زووی نایەوە. ناباوکە گیان، بێتاقەت نیم، تو زەهیلاتم ببوونی ئیش و کارەوە. ئەگەر زانی زۆرمان دەکاو لەتوانێ خۆ زیاترە، وازی لێ بێنە کسم. باوکە گیان، من هیلاکی ئیشەکەم نیم، خام پرۆژەکە بێزاری کردووم. باشە کسم، هیچ کێشەی ڕوویاوە تەوای بێزاری کردبێتی؟ ناباوکە گیان، خام پرۆژەکەی خێنە لە ئیشەکەیەکە، ئەوێ منیش بێدەنگ بم، ئەو بێزاری کردووم. ناکسی خۆم، هەرگیز ئەوە قبوڵ نەکەی، چونکە ئەوە لێمە زۆر دوورە. دڵنیابە هەرگیز قبوڵی ناکەم. کسی خۆم، چەنم پیوتی بەشیران بڵێ بابە ژێزێتەوە. با تۆ زەری شوگارەکە دوور کەیت و مێشکە مرتاح بێ باوکەکەم. باوکە جان، هەر کاتێک ئەمەوێ بڕۆم بە جۆ بێڵم ناتوانم. ئەخر تۆش تاکەی بە تەنیا بی. نا نەکسە جوانەکەم، هیچ خەمی منە نەبێت. من بەوە دڵخۆشە بم تۆ چیتە ناو ماوە حاڵی خۆتەوە. کسم، چەند جارم پیوتی بچۆ بۆ لای دکتۆر وە خاتری خوا، نازانم بۆ بە قسەم ناکەی. بە پێچۆ واڵی جان، ئەچم. ئەگەر ئەزانی ناچی بۆ لای دکتۆر، کسم خۆمەوە بم. بۆ ئەوە نەئیماری بۆ خۆت. بەسەر چاو باوکە گیان، بەڵێم بپچم. هیچ نییە، جار بە جار وام دێیە. بۆیە تا ئێستا نەچم بۆ لای دکتۆر. باشە کسی خۆم، ئیتر نامێ لەوە زیاتر بێتاقەتەکەم. حەزەکەم هەمیشە بە دڵخۆشی ببینم. خواتۆم بۆ بێڵێت، خواتۆم لێ نەسێنێ باوکە گیان. توخوا بەڕاستە؟ زۆر بە جددی بۆی دەست دەو کەسی هەڵناگرم؟ ئەرە وەڵا زۆر بەڕاستی بوو. بچم ئێستا شێرە خوا، بۆ خۆی داماوە تیاچوو. بۆی باسکە، بۆی باسکە. بزانە چی لێ هەڵ، سۆرەکەم ژنەکەیەتە بەر فیشەکەکە، وەزانە فیشەش هیچکەمان پێ نییە بینین بە کاکە بەختیارەوە. مناڵەکەی گونام، مناڵەکەی بزین بە مناڵەکەی هاتۆ فریایە وژنەکە و قاچ ئەوە لێ بکە. بەڵام هەچ کەس ڕووبەڕووم بێتەوە دەبەختیا خراپتی بەسەرێنم. باوکە ژیان باشیت؟ بەخێر بێت تۆ ڕۆڵی دەستی مازەکەم دەسکار باشی باوکە. بەخێر بێت تۆ بە قوربان قسەکانە باش. ڕۆڵی جاهر بۆیە تەلەفۆنم بۆ کردی، وتم بزانم بەرنامە چییە، کەی چرا گوازیتەوە. باوکە ژیان، بژاری واز دەمەوە زەوا بێنە. منو چرا زروفێکی تایبەت بەخۆمان هەیە، هەر بۆیە تاخیرمان کرد. ئەبێ فەتریکی تریش بۆسکین. شیروان کوڕم، هەر شتێ بە خۆشبەختی ئێوە بێ، من ئامادەم بیکەم. یەخوە قەت کۆست نەیاتە ڕێگاتە. ئەزانی بۆچی باوان کردی گوێرە؟ ئەوەی بوێ لاپەڕەکانی ژیانی من هەڵباتەوە، یان ڕکابەرایەتی من بکە. هەنگاوانێ بەرەو مردن. تۆ چۆن سەرمایەدارێکی، هەموو شتێک تۆ تووڕەبوون و کوشتن و بڕینە. من نامەوێ ئازار بە تۆ بگێنم، چی بوویە پێ دەبەخشم. لە بەرامبەریە تۆ بێدەنگی هەڵبژێرە، با ئەو پرۆژێ تەواو بکەم. من هیچ شتێکی تۆم ناوێت، وجدانی خۆشم نافرۆشم ئەو کەسانەی کە لەگەڵ تۆیان. بڕۆ، لەبەر چاوە مون بە. چۆن دیسان بەداخەوە، هەر خۆی تیا نەچووە، ژن و مناڵەکەشی تیا چووە. ژن و مناڵەکەشی کوژرا؟ ئەگەر بتوێ کەسێکی زاڵم و زۆردار بخەیتە زیندانەوە، یان دوژنەکە بخەیتە زیندانەوە، قوربانی زۆر لەوە گەورەتری هەبێت. قوربانی؟ بە تەنیا من قوربانی ماوە. ئەو کەسانەی وایەن بەسەر من هێنا لە من و تۆ ئازاتر بە ناوم شارەهاتی چۆکە. ڕاستەکەی، بەڵام هەر توش بەیاسا بەست. من لە پێناو دادپەروەری ئامادەم زۆر لە تۆ زیاتر باش. نایەڵم خوێنی هیچیان بڕوا بە فیڕۆ، تۆڵەی خۆم و ئەوانیش لە چاویان ئەستەنم. منی ژەوڵی خۆمێن بێخەم بە تەنها وەکو یاسا پشتگیریم کە Thank you.
لوازم لنهاية لخا وقرشا وبيت شهر سيك شيروان شوني؟ لشويت أمي أبو بينام أها كاقوراني شو لقلا؟ زور باشا لشويت أمي بين بولاتا بالي؟ باشا زور سباس فحافيس ام شمام کرده هستم با سوده یکی زوره کرد و باسه که چی نکرد هر واکم نالم خونه کامل تاریخی ابمینه تو گوران جان خوزگه تو جیانه که تاسه دل بجارده شیروان راسه که که گوران تو نه بنا امید بید ببورن والم بلام نمیزاره که تر بسیب کنم گوران جان خود ازادید بلا منوان پی باشه رنگه که تی بریلب که تو کدرنگ بو بید جیان در زیکیوی دایاوم که هر بیری شیل شیروان اما یک شکر پیبولم بکا گورانی بزاند هر بوی تلفونم با کردی چیه چی بوا؟ اگر گرنگ نیه من بیزانم اصایی بزیدانه الو نکا گوران توش برای منی مارو چیه ده بی من بوده؟ من لشوینی که رکم داوی اوان لیکرم که چاو پوشی لکم کرتی و توانکانی هم کم منیش اون پی قبول نکره نمو خیاند لیشکم کم بگو من نبی بدنگ بیده از اویش کم کروی زوره لپروژه که اولا مزختم لی اکن بدنگ مهرششم لی اکن پیم باشه لگل بر پرسکه انا خسد چند جار جسوانه بپاره چاو پوشی بکم بلا من هرگیز قبولم نکردو چی و هرگیز قبول نکرد؟ لسر خوب ابراکم چهار سر یکین شونکه لک شویه؟ تلفونم کرد بودیان لسر پروژه که من بویه به او متطرقه یکم نشان بر نکیشتان با درست کم يستمعون ليرن؟ إيه رشونك يا؟ أوانن آخر كارن أو سحب كومبانا كيك بشتي ديري راوستر شیروان اوانا کی ای کا خدا مان خود اچھا قصه شان گلا کی نا کا کنا من خو مزانم سن بخصه خوش علیکم تو امبرو برو بوچو گورم بوچو چون مزه دیلم بتنیا کا کا اه شیروان اگر تی برایت ما منی چرا برو برو خو مزانم سن بخصه خوش قصه ان گلا کی او برو برو گورم چن کاریت اما شکر بین کاری کانی تری دسی کی شی کی بودرس بچکا وانا کسان کی اساینی نم بینیو مردوی اک هرشال از این دویب که تا ایستا که اشتومه بشید خوم ایستومه بایی همون روشه که مردنه بیه
خونەکانی من لەناو گۆڕێکی تاریکایە، لەوانەیە لێی بیدۆزمەوە. گەر مرۆڤەکان بیان توانیایە بمرن لە پێناو کەسێکا کە بژی، ئەوە من یەکەم کەسم کوڕەقی خۆمە بەخشی پێێت. هەرچەند ڕوخسارم ڕەنگی مردووی لێ نیشتووە، بەڵام نامرم هەتا دوژمنەکانم بژی. تۆ لە هەمووشتێ بێزاری، هەوڵ بۆ داهاتوو نایی، تا کەی وابی براکەم؟ تا ئەو کاتەی خەونەکانی شوانە لەگەڵ خۆیان ئێرم بۆ بەڕستە. باشە کاکە، تۆ بۆ هەوڵ نای لە ڕێی یاسکە. تەلەفۆنم بکرتن با بچینە دەرەوە پیاسەیە بکەین. چرا یان؟ هەوڵ بخەم لە هیچ شتێ نەخۆت بە قوربان. لەوتێ وازم لە ئیشەکە مێناوە زۆر بێتاقەتم. سەرشەیەکی زۆر ئیشم لەگەڵایە. چرا یان؟ هەر کاتێ بێتاقەت بی تەلەفۆن بۆ من کە هاواینە دەرەوە جێیەکە گۆڕین پیاسەیەکەکەین. سەرم زۆر ئێشێت. چاوان سەرم زۆر ئێشێت. چرا چیتا؟ نازانم سەرم زۆر ئێشێت. بێخەم بە کاشوان، ئەمڕۆ بە هەر جۆرێک بێت کۆتایی پێێنم. خوا لە چێنە خۆشەکە چۆنە؟ بەخوا باش نییە کوڕە، خوا ڕەحمی پێ بکە، لەوانە نییە بژی. ئەی شیروان کە بەوتانتووە؟ نەوەڵا کوڕم پێم نەوتووە، دڵم ناهات پێی بڵێم، چکە بۆ وەس ئەو بیبیرێ پێم خۆش نەبوو. خم دوای لە ماڵەوەم شتێکی تێگەێن، تۆش پێی نەڵێ گۆرانجێ.
کاکه هست. او سن وقت همو روزه توی تسرم گوره و گریب تازه به فرمیسکو گریان نه تو برا کن کاکه همو جیاری نیم بسره و بخوشه یسی شراو او تا خود دیبینی اوی جروی ایتا چون نگرید هست کاکه هست. باید نهاتم با دایره ولد خود اما دویست برحال من دمه بزاوند من همو جانم لطاوروانی ابردو تسر با توش کمی اکو من بجید نمه حقی هاره کم کمو لرئیس هوا بلا هم پیوستیم به پشکری تو زوره من گمانم ندلسازی تو یعنیه تو لسم نوال شوانه خالی ها بشی منو تو گرنگوه او تاوان بالانه به سزای خواهم بگن من خوشنویسترین هارم لدزه کات وقتی از زور هولی علی پنری هست، بالام بداخو، خویو معلوم نیالشی تیاتم. وقتی هر کوره کی زور دل صوز بود، زور بداخو دلی میشه. من لب وقتی دل صوز ترم بود تو، ابی با شیوه اشوانی بخوام از زندان قد آزاد نکره، بالام به هولی تو. من شونی اوان زنم، هاوکاری توم با ستال رگی یاسا و دزگیر کردم. لگل خلاص نی خورا کوتاییانت، خیال داسو دبی. باید بم شواهاتم بولا تا دل نیا بی هرگز لحقیقم خوش نبم ابی تو جوابی تو شو روش با نیا روش ما فی خودا لیره با دوامنی جوابم با تو لسن نوی هاوره کم زور باشه بلان بیره نسی تو نزدیکترین هاوره خود لدزده و منش همو آواته کنم هاوری توای خود به بایاسا سر ورده خیال دستوده بی ابی منی استابرم
بانگ جان میه لگل من سن زارم پیوتی براکم شونه کما ترسی دارم من نامی توی چی لیوید خب باسی چی گیتو کاکا من بریارم آوا بی مردنوش یامان پیکو بی تو بونین کاریت او کسانی ایو بوی گرن لم هاریان ما نچن تو که خیانت لیا ساب که لپیناوی خوتا تنانس شاین ایو جنی بلی مدناس مردن بو کسانی او کتو کما تو سرم نکیت برگری دا کسانی گا کهید که همو تمنیان بخیانت بردو تسر بیدنگ جمله دنگ تن نبی خوری تمنی توش کتاییت تو خیانت لخوشویسترین هاوری خو کردو اول لیاد نکید هاوری ام زور مروفانه هاوری تی نازانم با درکوتنوی هاوری که کتایی بخیانت اگر نید هاوری جم او روزانو بی چو کپیم بخشی بوید او آزاری لنا خیم نایه تنها به نمانی تو کتاییت امیز با آزارو بجید تا عجیز رو جبیل لو نکی تو بیت سر ری من زوره تاریک کاری زندان با کسی که درنده اکتوب از نیه زندان؟ امرو کتایی تو جید خودم تویست من تنها با او هاتم کتایی با تو بینم دل نیاش با امرو کتایی توی او امره ایون نگمن خود زانی چون کتایی با کسی برام برمینم چی وجدانه کوازی؟ پیم نالی خیانه داو پیگانوی هاتم هاوره لیره امرو یاساب چو کشانه کاتو چون که هیچ کاتی خون پیویستیم با او کاری کز نیا تنها سروری یاسم بسن اگر منی جویجدانی خون بفروشته ای واگی او لعاز یاسا بیدنگی مالا بشارد او چی کشیر با؟ تلفون با اصحای شکم هاو رکم هاو پیشکم خیانتی لیکن بلامی او زور لوب چکترم توان رو بر روی اصاب وست تو چون ماوی؟ چه مروفی که؟ هر که اتان امن لابن لسر ری خواتان من بم شویدیم او جیانی منه کلیتان خوش نابو بدوه ناسکانی او روحی من آلا نازدارکم اصودار و شرابی مرگی بخیزانکم تان نوشی امرو یک یک در خواردی اوه
زۆربەی مرۆڤەکان لەم ژیانەدا وەک ئاژەڵێکی درندا ئاسا ڕەفتارەکەن. دوایین هەناسەیان لەناوبردنی جوانیەکانی سروشت و باهە پیرۆزەکانی مرۆڤە. بۆیە ڕێگایەك هەڵدەبژێرن دێوانلێ و لە تاریکی و هەڵبژاردنی خواسە کەزەونەکانیان. لێرەوە ڕێگایەکی ڕووناکی بەدی دەکرێت بۆ داخستنی چاوە ماندووەکانیان و وڵاتاریکەکانیان. ئەو ڕێگایەش یاسایە کە لە ناکی جوانیەکانی کێڕامان و بەردەوامبوونیان تا ئەوساتەی دەگەنە ئامانجێت. ئەو ئامانجەش گەڕانەوەی پیرۆزی و بەهاکانی سەرجە مرۆڤایەتییە.